بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئێمە لە بەردەم دەرگاکانی جەنگە گەورەکەی جیهانین کە جەنگێکی گەورەیە لە نێوان کوفر و ئیمانە، لە نێوان ئەهلی ئیمان و ئەهلی کوفرە. ئەو دوو جەنگاوەرە ئەجەنگن تایە کە یەکێکیان يقاتل في سبيل الله، ئەوی تریشیان يقاتل في سبيل الطاغوت. و الله جل جلاله سەرکەوتن بە نسیبی مقاتلەکانی خۆیەکە. رسول الله صلى الله عليه وسلم هەزاران ساڵ پێش ئێستا و پێش ئەوەی کە وڵاتی شام فەتح کرێ، کۆمەڵێک فەرموودەی فەرمووە لەبارەی وڵاتی شامەوە کە بەڕاستی جێی سەرنج و تێڕامانە کە بزانین لەم ئاخر زەمانەیە شام چی لێ دێ، چ گۆڕانکاریەکی بەسەرا دێ و خەڵکیش چۆن مامەڵەی لەگەڵا بکەن و چۆن ڕەفتاری لەگەڵا بکەن. طبعا وڵاتی شام لە قورئانە بە جێگای هاتنی پەیامەکانی ئەڵڵا ناسراوە. زۆربەی پەیامەکانی ئەڵڵا جل جلاله لەوێ دابەزیون بۆ پێغەمبەران و بە الأرض المقدسة ناوی هاتووە، زەوی پیرۆز و شوێنی هیجرەتی ئیبراهیم عەلەیه السلام و لە هەمان کاتیشا جێگای پێغەمبەرانە، لانکەی پێغەمبەرانە و لە هەمان کاتیشا جێگای سەرکەوتنی ئەولیاءەکانی ڕەحمانە لە ئاخر زەمانە. و رسول الله صلى الله عليه وسلم لەوێوە میعراجی پێکراوە. بۆیە بەڕاستی شام لە لای مسلمانان تایبەتمەندیەکی گەورەی هەیە و بە هیچ شێوەیەک هیچ مسلمانێک نابێ بێ ئاگا بێ لە شام و لە تایبەتمەندیەکانی. خاڵی دووەم، شام لەم ئاخر زەمانەیە رسول الله صلى الله عليه وسلم هۆشداریمان پێدا و فەرمێ ئابێتە سەرچاوەی ئیمان و دروستبوونەوەی ئیماندارانی حەقیقی. وڵاتی شام کە فەلەستین و لوبناان و بەشێکی ئوردن و سووریاکە و هەندێک لە کوردستانی خۆشمان لە هی تورکیا و لە هی کوردستانی عێراقیش داغڵی ئەبێ. رسول الله صلى الله عليه وسلم بەو زەوی شامە بە تایبەت فەلەستین و دەوروبەری ئەفەرمێ کە ئەوە جێگای ئیمان و جێگای نورە و لەوێوە جارێکی تر ئیمان و نور پەخشە بێتەوە بۆ مسلمانان لە هەموو جیهانە. لە فەرمودەیەکی صحیحة رسول الله صلى الله عليه وسلم فەرمێ إني رأيت كأن عمود الكتاب عمد به إلى الشام. فەرمێ من بینیم کە عمودی کتاب واتە ئیمان و ئیسلامی حەقیقی، ئەفەرمێ انتزع من تحت وسادتي، لەژێر جێگاکەی منەوە دەرچوو، دەرهێنرا. فأتبعته بصري فإذا نور ساطع عمد به إلى الشام. فەرمێ منیش تەماشام کرد، ورد بوومەوە لێی، وتم بزانم بۆ کوێ ئەڕوا. بینیم نورێکە بەڵند بوویەوە کشا بەرەو وڵاتی شام ڕۆی. یعنی ئەو ئیمانە حەقیقیە، ئەو ئیسلامە حەقیقیە الله جل جلاله بەڵندی ئەکاتەوە بەرەو شام ئەڕوا لە ئاخر زەمانە. باشانە فەرمێ ألا إن الإيمان إذا وقعت الفتن بالشام. ئاگادار بنە فەرمێ هەر کاتێ فیتنەکان ڕوویان دا و بڵاو بوونەوە لە ناو خەڵکیە، بزانن کە ئیمان لە وڵاتی شامە. ئەو فەرمودەی رسول الله صلی الله عليه وسلم کە بە جوانی پێمانەڵێ سەرچاوەی تەزکیەی ئیمانی جارێکی تر لە وڵاتی شامەوە دەست پێکا بۆ ئەم ئومەتە. پاشان لە فەرمودەی ترا رسول الله صلی الله عليه وسلم باسی ئەوەکە کە باشترین جیل و باشترینی مسلمانان لە شامن. بۆیە بەڕاستیە بێ ئاگادار بین ئێستا شام باشترین مسلمانان و باشترین جیلی تیایە. ئەگەر دیقەت بدەین ئەبینین. رسول الله صلی الله علیه وسلم فەرمووی کە فیتنەکان بەرپا بوون ئیمان لە شامە بێ. فعليكم بالشام، ئێوەش ئاگاداری شام بن و دەست بگرن بە شامەوە. بە چاوی خۆمان ئەبینین ئێستا ئوممەت تەماشای ڕووداوەکانی غەززە و دەوروبەری ئەکا و پەندی لێ وەرەگرێ و لەسەری پەروەردە ئەبێ. بۆیە بەڕاستی ئەهلی غەززە کە ناو جەرگەی شامن بوون بە جێگای پەند و بوون بە جێگای وانە بۆ ئێمە و ئێمە ئەتوانین لێیان فێربین. چەندمان ئا هەڵەکێشین، خۆزگایە سەبری ئەوانمانە بوو، خۆزگایە ئازایەتی ئەوانمانە بوو، خۆزگایە جوڕئەتی ئەوانمانە بوو، خۆزگایە تەحەمولی ئەوانمانە بوو، خۆزگایە ئیمانی ئەوانمانە بوو، خۆزگایە عەقیدەی ئەوانمانە بوو. بۆیە رسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکی ترا فەرمی عليك بالشام فإنها خيرة الأرض إلى الله. ئەفەرمێ دەست بگرن بە شامەوە چونکە باشترینی زەویەکانە لە لای اللە جل جلاله، خۆتان بگەیەننە شام چونکە زەوی شام خیر الارض الى الله، باشترین زەویە لە لای اللە جل جلاله. جگە لەوەش کە خۆی باشترین زەویە ئەی چی؟ یجتبی الیها خیر عباده، باشترینی بەندەکانی اللە جل جلاله ڕووی تێکەن. ولو فرمودەیەشا کە رسول الله صلی الله عليه وسلم باسی ئەو پێنج قۆناغەمان بۆ کا کە ئومەت پێیە تێ ئەپەڕێ، فەرمێ تكون نبوة ورحمة ما شاء الله فيكم ثم ترفع ثم تكون خلافة على منهاج النبوة ورحمة ما شاء الله فيكم ثم ترفع ثم تكون ملكا ورحمة ما شاء الله فيكم ثم ترفع ثم تكون ملكا جبريا يتكادمون فيها تكادم الحمير. فەرمێ الله جل جلاله پێغەمبەرایەتی لە ناوتانە داناوە بە ڕەحمەتەوە ئەمێنێتەوە هەتا خۆی ئەیەوێ، دواترە بێ بە خیلافەتێک لەسەر منهەجی پێغەمبەرایەتی بە ڕەحمەتەوە هەتا الله جل جلاله بۆ خۆی ئەیەوێ، دواتر ئەو خیلافەتەش بڵند دەبێتەوە، مەلیکایەتی دێتە جێگاکەی کە مەلیکانێکن ڕەحم لە دڵیانە هەیە، ڕەحم لە ناو ئوممەتە هەرەمێنێ هەتا ئەڵڵا جل جلاله ئەیەوێ، دواتر ئەوەش بڵند دەبێتەوە. قۆناغی چوارەم دێتە پێشەوە کە پێوترێ ملکی عوضاب، یعنی ملکی جەبری، عفوا، یعنی مەلیکایەتیەک کە ئەسەپێنرێ بەسەرتانە، ڕەحمەتی تیانە، بەزەیی لە ناو ئوممەتە هەڵەگیرێ، عەزێتدان و ناڕەحەتی بە هەموو شێوازیەکانەوە ڕووتان تێکا، ئەفەرمێ ئەوەشتان لە ناوە ئەبێ. بەڵام ئەمانە حاڵی مەلیکەکان خۆیان، حاڵی کەر بە دەستەکان خۆیان بۆ خۆی لە ناویدا جێگیر نییە. فەرمێ تەکادەمونە فیها تەکادوم الحەمیر، تایە جوتا هاون قەپاڵە گرن ئەسەرن وەکو گوێدرێژ لە یەکتری ئەدەن، یەکتری عەزێتێن هەر وەکو گوێدرێژ. ئەفەرمێ ئەلەویایە کە ئەوان بەربوونە یەک و بەربوونە گیانی یەک و بەربوونە هێزی یەک و دەستیان کرد بە لەناوبردنی یەک و دژایەتیکردنی یەک، دەستیان کرد بە سەڕین بۆ دەنگکۆکردنەوە، دەستیان کرد بە جووتە هاویشتن بۆ بەدەستهێنانی پلە و پایە و دەستیان کرد بە قەپاڵگرتن بۆ لەناوبردنی ئەهلی خەیر و ئیسڵاح. ئەفەرمێ ئێوە عەلەیکم بالجهاد، دەست بگرن بە جیهادەوە، ئێوە ئاگادار بن دەست بگرن بە جیهادەوە، بە دڵتان، بە دەمتان، بە کردارتان. پاشانە فەرمێ وخير جهادكم الرباط، باشترین جۆری جیهادتانەوەیە کە چی بن؟ مرابط بن، یعنی سوور بن لەسەر پاراستنی خۆتان و میلەتتان، خۆتان و مسلمانان لە یەکێک لە سەنگەرەکانە بمێننەوە بۆ بەرگریکردن، بۆ پاراستن، یاخود خۆتان مەڵاس بدەن لە سەنگەرێکە بۆ هێرشکردن، ئەوە ڕیباطە. پاشانە فەرمێ وخير رباطكم بعسقلان، باشترین ڕیباطتان لەکوێ؟ لە عەسقەلانە. عەسقەلان و غەزە یەکشتن. ئیمامی شافعی ڕەحمەتی ئەڵڵای لێ بێ لەوێ لەدایک بووە، خۆی ئەی فەرموو هەندێک جار لە غەزە لەدایک بوو، هەندێک جاری فەرموو لە عەسقەلان لەدایک بوو، یەکشتن. بۆیە بەڕاستی ئەوێ مەدرەسەیە بۆ هەموو مسلمانان، ئیمان لەوێ، جیهاد لەوێ، ئیسلامەتی حەقیقی لەوێ، باشترینی عەبدەکان لەوێ، زەویە پیرۆز و مبارەکەکەیە. هەرچەنە فەرموودەیەکیشمان هەیە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ شەهیدەکانی غەزە لە ڕۆژی قیامەتە وەکو چۆن بووک ئەڕازێنرێتەوە ئەبرێ بۆ زاواکەی، ئاواهی ئەبرێن بۆ بەهەشت. و فەرمێ 500,000 شەهیدن. حەدیثەکە قسە لەسەر صحەتی کراوە، بەڵام تایبەتمەندی ئەو مەنطقەیە و نیشانەکانی ئاخر زەمان تیایدا ڕوون و ئاشکرایە لە تەواوی فەرموودەکانە. داواکارم لە ئەڵڵا بەرەکەتی شام لە ئێمەش نەبڕێ، ڕۆژی لە ڕۆژان بمانگەیەنێ بە بەرەکەتی. والحمد لله رب العالمين.